ڕۆژێ وەک منداڵی هەتیو دێمەوە ئەی نیشتمان. ڕۆژێ وەک منداڵی هەتیو دێمەوە ئەی نیشتمان. وەک ئەویندارێ بە تاسە شێت و حەیران دێمەوە. ڕۆژی سەربەستی گەلی خۆم ڕۆژی ڕاسانی وڵات. ڕۆژی ناڵەی دوژمنان و گژ نەیاران دێمەوە. من لەسەر گۆڕی هەڤاڵان بۆنی تۆڵە شک دەبەم. من لە تۆڵەی خوێن و زارۆکی شەهیدان دێمەوە. ئای کە چەند خۆشە ببینی ڕاپەڕینی ئەو گەلە بۆ سەمای دەسرە و شەدەی دایکی شەهیدان دێمەوە. دێمەوە ئەمما چ ڕۆژێ، ڕۆژی شایی و هەڵپەڕین، ڕۆژی ڕاوی جاشەکان و خۆفرۆشان دێمەوە. من بەواندا دێمەوە وا ئەسپی خۆیان تاو دەدا. من بەواندا دێمەوە وا ئەسپی خۆیان تاو دەدا. پێ پەتی بۆ حاڵی جاشولکان بە غاردان دێمەوە. شەو نییە خەونی وڵات و حەسرەتی خاکم نەبێ. من لە سەرما و تووش و بەفر و ڕێگەبەندان دێمەوە. من کە شەوگارێ نەبوو بێ یادی یاران بسرەوم، هەر بە یادی کۆڕی گەرمی دۆست و یاران دێمەوە. من بە بێ عەتری خەنە و مێخەک دەمێکە دڵپڕم، بۆ قسە و چیرۆکی خۆشی مامە پیران دێمەوە. من مەجیرانی تەپ و تۆز و شنەی زریان دەکەم، بۆ ژیانی گوند و لادێ و چای بەیانان دێمەوە. ئەز نخوازم کۆشکی زێڕین و تەلاری هەندەران، بۆ پیاسەی نەرمی بازاڕ و خەیابان دێمەوە. من لە کانیاوی هەموو کێوی جیهان تامم نەدی، بۆ قومێ ئاوی کەوی و بەفری بەهاران دێمەوە. ڕۆژێ دادێ دێمەوە ئەی نیشتمانی خەمڕەوێن، بۆ زەماوەندت دەبم بە قۆچی قوربان دێمەوە. کاتێ ڕۆیشتم مناڵێ بووم بە دەستی چارەنووس، ئێستە بوومە پیری مەیخانە و بە گۆچان دێمەوە. دێمەوە بۆوەی بڵێم من کوردم و ناتوێمەوە، بۆ هەواری خزم و قەوم و نێو برایان دێمەوە.